لە هەردوو دیوی سنووری نێوان سووریا و عێراق فشارەکان بۆ سەر تێرۆریستانی دەوڵەتی ئیسلامی زیاتر دەبن و هەروە دێ و شوێنی زیاتریش لەدەست دەدەن. ئازادکردنی شارۆچکەی ئەلبوو کەمال وەک سووریاییەکان دەڵێن گرنگێکی ستراتیژی تایبەتی هەیە. یەکتەسیبو تەحریر و مەدینەتی ئەلبوو کەمال. ڕزگاکردنی ئەلبوو کەمال ئێزگار گرنگە چونکە ڕاگەیاندنی تێکشکاندنی پرۆژەی ئەو ڕێکخراوەیە و داڕمانی خەیاڵی لایەنگرانیانە بۆ دابەشکردنی ناوچەکە. لە ئێستادا کۆنتۆڵی ڕووبەرێکی بەرفراوانی سنووری نێوان عێراق و سووریا کراوە و ڕێگەی پەیوەندیەکانی نێوان هەردوو وڵاتیش دەپارێزێت. لەو دی سنووریشەوە هێزە ئاسایشیەکانی عێراق سنووری وڵاتەکەیان کۆنتۆڵ کردووە بە تایبەتیش لە ناوچە سنووریەکانی شارۆچکەی ئەلقائم هاوکاتی ئازادکردنی ئەلبوو کەمال. هێزە عێراقیەکان ڕێگر بوون لە دزەکردنی تێرۆریستانی داعش. ژمارەیەک داعش هەوڵیاندا لە ناو سووریا و دزەبکەنە ناو عێراقەوە. هێزەکانمان چوارییان لێکوشتن. وەکو دەبینن ئەمانە خەندەخەکانی داعشن لە ناوخاشی عێراقەوە بۆ سووریا. سەربازەکانمان و ئەفسەرەکان و سەرکردە لەشکریەکانیش بەوردی چاودێریان دەکردن و توانرا بە تەواوەتی داعشەکان لە ناوبەری. لەگەڵ دەرمانی دواترین مۆڵگاکانی داعش لە عێراق و لە سووریاشدا سەرکردەکانی هاوپەیمانێتی دژە تێرۆر بە سەرکردایەتی ئەمریکا دەڵێن بەردەوام دەبن لە پشتیوانی هێزە ئاسایشیەکان بە تایبەتیش لە ناوچەکانی ڕۆژاوای پارێزگای ئەنبار لە عێراق. پشتیوانی سەرەکیمان بۆ هێزە ئاسایشیەکانی عێراق لە ڕێی کۆکردنەوەی زانیاریەکانە، یانی دەستنیشانکردنی شوێنی چەکدارەکانی دوژمن و دابینکردنی هێزی تەواوی پشتیوانی بەپێی داوای عێراقیەکان، بێ لەوانە ژمارەیەکی سنوورداری سەرکردایەتی و کۆنتڕۆڵیشان بۆ دابین دەکەین. ڕزگارکردنی ئەلبوو کەمال بە مانای کۆتاییاتنی قەیرانە ناوخۆییەکانی سووریا نییە. گرفتەکان هێشتاش لە جێی خۆیاندان. سووریا بۆردمانێکی قورسی ناوچەکانی تری سەرهەڵداوان دەکات. گەماروی زۆر شوێنیش دراون لە ناو وڵاتەکەدا کە نەتەوە یەکگرتوەکان بە بەشێک لە کارەساتی مرۆیی ناوگەری دەکات. کرۆشی ئەم مەینەتیە بەسەر 400 هزار ژن و پیا و منداڵەوەیە لە نزیکەی 12 شارۆچکە و گوندی گەمارو دراودا. لەوەتەی مان جینۆوە بەهۆی ئابلوقەدانەکەوە تەواوی ڕێگەکان داخراون. پێشتر هەندێک جموجۆڵ هەبووە، بەڵام ئێستا ئەگەر هەبێت هەر کاروانەکانی ئێمەن نەکرد لەم قۆناغەی داعشدا، بەڵکو پێش دەچێت لە قۆناغی پاش داعشیشدا جۆری تری قەیرانی سیاسیش هەڵبدەن بە تایبەتیش لە نێوان سنە و شیعە ئاینزاکاندا. وەک سەرکردە سیاسیەکان باسی دەکەن ئەگەر بێت و هێزە میلیشیاییەکان لەو ناوچانەدا بمێننەوە کە لە داعش ڕزگاریان کردوون. بەڵێ بێگومان حەجدی شەعبی لە مسڵ و ناوچەکانی دەوروبەرین کاریگەریان هەیە و پشتیوانیشیان لە هەندێک هێزی سیاسی بەغداوە هەیە. بەدڵنیاییەوە لە کاتی هەڵبژاردندا هەندێک شت دەسەپێنن ئەگەر بێت و لەو ناوچانە نەکشێنەوە. شارەزا و سەرکردە ئاسایشیەکان دەڵێن ڕزگارکردنی ناوچەکان لە داعش بە مانای کۆتایی هاتنی هێرشەکانی داعش نییە، بە تایبەتیش ئەوانەی وەک دەگوترێ گورگە تاکەکان دەیکەنە سەر خەڵکی سیڤیل کە لەم ماوەی ڕابردوودا بە شێوەیەکی بەرچاو زیادیان کردووە.